ئەمڕۆ بەشێک لە مامۆستایانی گەرمیان با گردبوونەوەیەکی ناڕەزایەتی لە بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلار جەژنی قوربانیان پیرۆز کرد و هۆشداریاندا حکومەتی هەرێم لە بەرامبەر بەدەنگەوە نەهاتنی داواکاریەکانیان لە ڕۆژانی داهاتوودا هەڵوێستی توندتریان دەبێت. مامۆستایەکی زانکۆش ئاماژە بەوە دەکات کە پێویستە خۆپیشاندانی سەرتاسەری ئەنجام بدرێت. پەیامان ئەوەیە کە چیتر ئێمە ڕێگە نادەین پەروەردە وشکۆی مامۆستایان بکرێتە قوربانی بەرژەوەندی ململانێ خێزەوەنەکانیان. ئەمە دەکرێت بڵێن ئەمە هەڵوێستی جەژنانەی مامۆستایانە بۆ حکومەتی هەرێمی کوردستان بۆ هەموو پێشێلکارانی بە تایبەتی بەرامبەر بە پەروەردە بەرامبەر بە شکۆی مامۆستایان دەکرێت. ئەو داواکاریانی کە لە ماوەی ڕابردووە داواکاریمان کرا لە حکومەت و ئەمە پەیامی کە ئەم پەیامە هیواداری حکومەت بەدەم داواکاریەکانمان بیاد و ئەگەر بەدەم داواکاریەکانمان نێودووە لە داهاتووە هەڵوێستی توندترمانە بێ. من پێم وایە ئەبێ خۆپیشاندانێکی سەرتاسەری بکرێ، ئەبێ بچیت حکومەت لە ناو دوو کەوانە بە خەبەر بێنیتەوە. مامۆستایانی زانکۆ، مامۆستایانی سەرەتایی، مامۆستایانی بنەڕەتی هەمویان مامۆستان. ئێمە لێرە گرتبوونەوە بۆ یەک شت، شکۆی مامۆستا شکا، بەرزی مامۆستا شکا، مامۆستامانەیە سوواڵەکە، مامۆستامانەیە ئێستا وازی لە پیشەکەی خۆی ناوە خەریکی تەماتە و پەتاتە و ئەوانە فرۆشتنە. لای خۆیەوە بەڕێوەبەری گشتی پەروەردەی گەرمیان با کەناڵی ڕێگای ڕاگەیاند کە ئەوان پشتیوانی لە داوا ڕەواکانی مامۆستایان دەکەن و ئەندامێکی لقی گەرمیانی مامۆستایانی پیشەیی کوردستانیش هۆشداری دایە حکوومەت کە نەڕەزایەتیەکانیان بەرفراوانتر دەبێت. سرە ڕای پیرۆزباییمان بۆ سەرجەم مامۆستایانی دڵسۆز. ئیمڕۆ پاشەکەوتی موچە و دواکەوتنی موچە مامۆستایانی ناچار کرد کە جەژن نەکەن و بڕیار بدەن گرتبوونەوە بکەن لە بەردەم بەڕێوەبەرێتی پەروەردەی کەلار و ئەویش تەنها بۆ باشترکردنی گوزەرانی مامۆستایان. ئێمە پاڵپشتی داواکاریەکانی مامۆستاکان ئەەکەین و داواکاریەکانیان بڕەوا ئەزانین، داوا لە حکومەتی هەرێمی کوردستان ئەەکەین هەرچی زووە ئاور لە ژیان و گوزەرانی مامۆستایان بداتەوە و چاو بە پاشەکەوتی موچا بخشێنێتەوە. ئێمە وەک مامۆستایانی پیشەی کوردستان ئەمڕۆ لە شوێنی ناڕەزای خۆپیشاندان مامۆستایان لە شاری کەلار پشتگیری خۆمان دووپات ئەەکەینەوە بۆ دەنگی ناڕەزای مامۆستایان کە تا ئێستا موچەکانیان وەرنەگرتووە کە لە ژیانێکی گوزارانێکی زۆر خراپدان و هۆشداریشە دێنە حکوومەت کە دۆخێکی خراپتر بەڕاستی ڕوو لە ناوچەکە ئەکات کە ئەمە پێویستە بە پلەی یەکەم حکوومەت خەمی هاوڵاتیان و موچەخۆرانی هەرێم بخوات. ئەگەر چی هاوڵاتیان لە جەژنەکاندا بە نقل و شیرینی پێشوازی لە جەژن دەکەن، بەڵام ئەمڕۆ مامۆستایانی گەرمیان بە گردبوونەوەیەکی ناڕەزایەتی جەژنی قوربانیان پیرۆز کرد. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.